بنای خوای بەخشەندە و مێرەبان خوێنکارانی ئازیزی پۆلی دوانزەی وێژەیی لەگەڵتانم بۆ پێشکەشکردنی وانەیەکی تر لەوانەکانی بیرکاری کە ئەویش بەشی دووەمە وانەی سێم بریتێ لە لێکدانی ڕیسکراوەکان. لێکدانی ڕیسکراوەکان بەشم زانی پێش حەلکردنی پرسیارەکانیان پێشونە ناو باسەکەی خۆمانەوە ئەمانە وەرگرم ڕیسکراوەی چوار گۆشەی ڕیسکراوەی چوار گۆشەی ڕیسکراوەیەکە ڕیسکراوەیەکە ژمارەی ریز و ستونەکانی بەقەدەریەکن ژمارەی ریز و ستونەکانی بەقەدەریەکن بۆن ئاوا ئەڕێین ئەوە ریزە ئاستۆیانە ریزە ئاوای تە خوارەوە ستونیانێتە خوارەوە بریتێ لە ستونەکان کەواتە ژمارە ریزەکان لێرە دوو ریزە و دوو ستونە کەواتە هەمیشە لە ڕیسکراوەی چوار گۆشەیدا ئەبێ ژمارەی ریز و ستون یەکسان بوون. ئەگەر سەیری ئەم ڕیسکراوەی بیە بکەین ئەمە ڕیزێک ئەمە دوو ریز ئەمە سێ ریز ژمارەی ستونەکانی ستونێک دوو ستون سێ ستون کەواتە ئەمەش دیسانەوە ڕیسکراوەیەکی چوار گۆشەیە بە هەمان شێوە ئەمە ریزێک ئەمە دوو ریز ستونێک دوو ستون کەواتە بریتێ لە دوو ریز دوو ستون ئەگەر هاتوو هەمیشە لە شێوەی دوو بای دوو واتە دوو ریز و دوو ستون یان سێ بای سێ واتە سێ ڕیز و سێ ستون بەو شکڵە پێیانەوتێت ئەو ڕیسکراوانە ڕیسکراوەی چوار گۆشەی. زاراوەیەکی ترمان هەیە هەر لە ڕیسکراوەکانە تیرەی سەرەکی تیرەی سەرەکی لەکوێە لە ڕیسکراوەی چوار گۆشەی هەیە لە ڕیسکراوەی چوار گۆشەیدا ئەو تیرەیە کە گۆشەی سەرەوە گۆشەی سەرەوە لە لای ڕاستەوە ئەگەیێنێ بە گۆشەی خوارەوە ئەفوم گۆشەی سەرەوە لە لای چاپ لە لای چاپ ئەگەیێنێت بە گۆشەی خوارەوە لە لای ڕاست کەواتە ئەگە سەیری ئەمە بکەین ئەمە پێوتێت تیرە ئەمە پێوترێت تیرەی سەرەکی لە کوێ هەیە لە ڕیسکراوێکی چوار گۆشەی هەیە دائیمەن بەشی سەرەوە لە لای ڕاست لە لای چاپە وەرەگریت لەگەڵ بەشی خوارەوە لە لای ڕاست ئەو دوو گۆشەیە ئەکەونە سەر تیرەیەک پێوتە تیرەی سەرەکی کەواتە لەنگ لە ڕیسکراوەی چوار گۆشەیدا ئەو تیرەیەکە گۆشەی سەرەوە لە لای چەپ بە گۆشەی خوارەوە لە لای ڕاست دەگەێنێ وە کۆم نمونەیە ئەمە یارە دوو سێ پێنج چوار ئەوەی کە دووەکە و چوارەکە ئەگەیێنێت پێوتە تیرەی سەرەکی تیرەی سەرەکی ڕاستە خۆ مەش تیرەیە بەڵام من پێوتێت تیرەکانی تر ڕیسکراوەی یەکە چیە؟ دیسانەوە ڕیسکراوەیەکی ترمانێت پێ بتێ ڕیسکراوەی یەکە ڕیسکراوەی یەکە ئەو ڕیسکراوەیەکە هەموو دانەکانی سفرە بێجگە لە دانەکانی سەر تیرەی سەرەکی کەواتە من لەگە سەیری ئەمە بکەم یەک سفر سفر یەک تیرەی سەرەکی کامە بوو ئەو تیرەیەکە گۆشەی سەرەوە بە گۆشەی خوارەوە دەگەیێنێت لە چەپەوە بۆ ڕاست کەواتە ئەمان تیرەی سەرەکیە یەک و یەکەکە ئەکەونە سەر تیرەکە ئەگەر بێم سەیری ئەمە بکەم یەک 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 هەمویان ئەکەونە سەر تیرەکە کەواتە پێوتێت ڕیسکراوەی یەکە ڕیسکراوەی یەکە هەموو کاتێک دانەکانی سفرە بێجگە لە دانەکانی سەر تیرەی سەرەکی کە ئەکاتە یەک ئەمانەمان پێویستە پێشێ بچمە سەر لێکدانی ڕیسکراوەکان لێکدانی ڕیسکراوە چۆن وەرەگرین ساڵانی پێشووتر ڕیسکراوەمان بە عام وەرگتووە کۆکردنەوەی لێدەرکردنی پاشان لێکدانی ژمارە ڕیسکراوە لێکدانی ژمارەیەکەکەیت اینجا لێکدانی شمان وەرگتووە تەنانە سنووردارەکانی شمان وەرگتووە لێرە هەنێشت دووبارە بێتەوە لێکدانی ڕیسکراوەکان لێکدانی ڕیسکراوە چییە؟ یان ڕەنگە یەکێ بپرسێ کەی دوو ڕیسکراوە لێکدان ئەکرێن دوو ڕیسکراوە لێکدانی یەکتری ئەکرێن ئەگەر هات و ئەم مەرجانەی تیا بوو یەکەم دوو ڕیسکراوە دوو ڕیسکراوە لێکدانی لێکدانی یەکتر دەکرێن یەکتر دەکرێن لەم بارانەدا لەم بارانەدا لەم حاڵەتانەی خوارەوە یەکەمیان ئەگەر ئەگەر دوو ڕیسکراوەکە دوو ڕیسکراوەکە
چوار گۆشەیی بن. ڕستکراوەی چوار گۆشەیی بن. چوار گۆشەیی. چوار گۆشەیی بن بۆ چونکە ژمارەی ڕیز و ستونەکان بە قەدەریەکن. حاڵەتی دووەم ئەگەر ژمارەی ستونەکانی یەکەم یەکسان بێ بە ژمارەی ڕیزەکانی دووەم. کواتە بەعام تەبیری لێ ناکەمەوە ئەم دوو خاڵاکەم بە یاسایک بۆ خۆم ئەگەر هاتوو دوو ڕیزکراوەکە چوار گۆشەی بن، ئەوە ڕاستەوخۆ ئەنجامەکە ئەکرێت، ئەنجامی لێکدانەکەمان ئەکرێت. حاڵەتی دووەم ئەگەر هاتوو ڕیزکراوەکە چوار گۆشەی نەبێت، ئەشێ دوو حاڵەتی تر بێتە دی. ژمارەی ستوونی یەکەم یەکسان بێ بە ژمارەی ڕیزەکانی دووەم. دەستە من هەنە نمونە وەرەگرم. با نمونەیەک وەرگین. نمونەیەکی ناو کتێبەکە نمونەیەکی ناو کتێبەکە وەرەگرم. نمونەیەکی ناو کتێبەکەی پێیاوین ئەڵێ ئەی ئەکاتە ڕیزکراوەی ئەی ئەکاتە 0-4-9 ناقسێ سێ موجب دوو ڕیزکراوەی بیشی پێداوین بیەکات 5-1-2-6-0 ڕیزکراوەیەکی تری پێداوم دی ڕیزکراوەی دی ئەکات 11-1 دوانزە لەگەڵ دە. داوای چیمان لێکات؟ داوای ئەومان لێکات ئەی کەڕەتی بی بدۆزینەوە، ئەی لێکدانی بی، ئەی لێکدانی بی. دوای ئەی لێکدانی بی، بی لەگەڵ ئەی پاشان ئەمە ئەلفەکێتی باکێڵێ بی لەگەڵ ئەی بی لەگەڵ ئەی ئێمە چیەکەین لەم حاڵەتە؟ ئەگەر وتی ئەی و بی یەم لێرە ئەی و بی یەکە نووسمەوە، ئەی و بیەکە ئەنووسمەوە لەو سەر زەڵبەکەکەم ئەمانە کوژێنمەوە. ئەی لەگەڵ بیە پێش هەر شتێک ئەبێ بزانم ئەی و بی ستوون و ڕیزەکانیان چۆنە. ئەیەکە ئەکاتە ڕیزێک دوو ڕیز لەگەڵ چەند ستوونە؟ سێ ستوونە. کەواتە لەژێریان نووسم دوو ڕیز و سێ ستوون لێکدانی. بەشەکەی تری بیەکەیە. بیەکە چەنە؟ سێ ڕیزم هەیە لەگەڵ دوو ستوونە. سێ ڕیز لەگەڵ دوو ستوونە. ئەو ئەنجامە ئەکاتە چی؟ ئێستا من وەختێک دەتوانم ئەم کردارە بکەم. ستوون کامەیە؟
یەکەم ریزە دووەمیان ستونە کەواتە ستونەکە لێرە سێیە ریزی ئەو داچەنە سێیە ئەم دوانە یەکسانن بەڵێ یەکسانن کەواتە لێگدانەکە ئەکرێت ئەنجامی لێگدانی دوو ڕیزکراوەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە ئەی بی ئەی بی ئەم جارە ئەگۆڕێ بۆ چی؟ دوو لەگەڵ دووە کەواتە ئەما بێ بە ڕیزکراوەیەکی دوو بای دوو یا دوو لێگدانی دوو واتە دوو ڕیز و دوو ستون کەواتە ئێمە یەکەم جار ئەیەکە نووسمەوە ئەیەکە ئەنووسەوە سفر چوار نۆ سفر چوار نۆ ناق سێ سێ ناق سێ سێ لەگەڵ دووە لەگەڵ دووە ڕیزکراوەکەی ترە نووسمەوە ڕیزکراوەکەی تر بریتە لە پێنج یەک پێنج یەک سالب دوو حەوت شەش و سفر شەش لەگەڵ سفر ئەنجا بابین بزانین چۆن لێگدانەکەین دائیمەن لە لێگدانە ئەبێ بڵین ئەبێ بڵین ریزی یەکەم ریزی یەکەم هەرچیەکە ئێمە ڕیزەکەیە سفر چوار نۆ لێگدانی ستونەکە یەکێت واتە ئاوا ڕوویت ئاوامە ڕیزەکەیە ئاوا ئێمە خوارەوە ستونەکەیە ڕەنگە خوێندکارێک بڵێ چۆن ئەوانە زەڕ بکەم زۆر ئەتیادیە خوێندکارێک بتوانێت خوێندکارێک بتوانێت چی بکات ریزی یەکەم وەکو ستونێک لە پاڵ ئەما بنووسێت بۆی لە کاتی امتحانە بە خێرا زەڕ بکات ئەمە بێنە ئاوا هەڵی گێڕەوە بیکە بە سفر چوار لەگەڵ مۆ ئنجاڵین یەکسانە بە ئەو نەتیجەیە یەکسانە بە بەرامبەر خۆی سفر گەڕەتی پێنجی کە کاتە سفر چوار گەڕەتی سالب بیکە کاتە سالب هەشت نۆ گەڕەتی شەشی کە کاتە پەنجا و چوار ئەنجاو چوار ئێستامانم بۆ کۆ بکەرەوە نەتیجەکە کاتە چل و شەش ئەما کاتە چل و شەش بە موجەبی کەواتە یەم ئەم دانەیە لەکوێ نووسمەوە ئارێرای نووسمەوە ئەڵێ مە کاتە چل و شەش چل و شەش یەم بۆ بەشەکەی تریان هەر ئەمە بەڵام زەربی کامە یەکەم زەربی ئەولایەکەم هەر ئەم ڕیزە زەربی ئەم سەریەکەمەوە سفر گەڕەتی یەکی کە کاتە سفر چوار گەڕەتی حەوتی کە بیست و هەشت نۆ گەڕەتی سفری کە ئەکاتە سفر کەواتە چەند نمێت و بیست و هەشت ئەو ئەنجامی ئێرە ئالێرە ئاینووسم ڕیزی یەکەم ستوونی یەکەم دانەی یەکەم لێرە ئەکات ریزی یەکەم ستونی دووەم لە ریزی یەکەمی ئەو سەر دووەم داناکات دەکاتە بیست و هەشت دەکاتە بیست و هەشت دوایەوە ریزی یەکەممان تەواو کرد ئەچین بۆ ریزی دووەم ریزی دووەم ئەمانە کوژێنمەوە یەم چی یەکەم ریزی دووەم وەرەگرم ئەمە ریزی دووەمە ریزی دووەم دیسانەوە توانم ئاوا بەستونیانە بینووسم ناقسێ سفر لەگەڵ دوو بە هەمان شێوەیە مۆ بۆ ئێرە سالب سێ کەڕەتی پێنجەکە کاتە سالب پانزە ئەما کاتە سفر ئەوا کاتە دوانزە سالب پانزە ئەما کاتە سفر ئەو لە ئاکاتە دوانزە ئەنجامەکەی کاتە سالب سێ ئەنجام لێرە ئەڵێین ئەما ئاکاتە سالب سێ وتمان سێ پێنجی پانزە سفر گەڕەتی سالب دووە کاتە سفر دوو شەشیە کاتە دوانزە ئەنجامەکەی کاتە سالب سێ کەواتە ماکەین بە سالب سێ ئەچین بۆ بەشەکەی تر ئەگەر پرسیارەکەمان بە هەڵە نەنووسی بێت سفر چوار نۆ سفر چوار نۆ سالب سێ سێی
عفو أما سي موجبة سي موجبة قاتم سي موجبة بامتشاكين أما كانت السالب بانزا أما كانت السالب شاش أم لا كانت الدوانزا كانت السالب نو كانت السالب نو كواتم ما ندوزيو كديا سالب نو سالب نو يم بوم بشيان هرم بشا بالام لقل كاميانا لقل أو سرا سالب سي كرت يكي كانت السالب سي سيكرت حوتي كاتب يستو يك دو كرت صفتي كاتا صفر نتيجة كاتا هجدة أم لا كاتا هجدة أم لا كاتا هجدة كواتا ليك دانا كمان كدو ليك دانا كمان كدو أنجام بوبا تي أنجام بوبا دوريز ودوستون كواتا ليرا دوريز ودوستون مهي دو ريزو دو ستونم هيا اگر بينا سر بشي دواميان بي لقل اي بي لقل اي بي لقل اي بي اكا چن ريزو چن ستونة بي اكا من بريتيا لا سيريز اما سيريز لقل دو ستونة دو ستون ايا كمان دو ريز او ريزك اما ريزك يتر لقل سي ستونة دو ريز لقل سي ستونة اگر سيدي ام دوانا بكيتو ديسانوا ام دوانا يكسان كواتا لين پيناسا كراو پيشرشتك پيناسا كراو معنى يوايا اتواني لقدانا كبكين انجامكي اكاتا بي اي بي اي بي اي كمان ابي با باتشان دود وكلابم سي باي سي سي باي سي انجاتين ليك دانا كاكين ليك دانا كدس بيكين بي كمان بريتيلا بينج يك بينج يك دو حوت دو حوت شاش و صفر شاش لقل صفر ايا كمان بريتيلا مجالك بوما بجيلم بريتيلا صفر شوار نو سالب سي سالب سي لقل سي موجب ودو على مكات هي ماي ريسك راو كداني مو هي ماي ريسك راو كداني نو يساين داري كبهمان شوا اما ريس اما شتون يكم جارش يكم بينش ويك هر برامبر بخوی پینج کارتی صفر اکات صفر یک کارتی سالب سی اکات سالب سی کواتالیم دیر اما اکات سالب سی پاشم یک کارتی کردو مانو اما اکات صفر و اکات سالب یک یم با ستونی دوم ریز یکم یرا ستونی دوم پینج کارتی چوار اکات بیست لیرش چند مانه یک کارتی سی که اکات بیست تو سی پینج کارتی چوار اکات بیست پینج چواری بیست پینج کارتی چواری که بیست دوی و یک کارتی سی که اکات سی انجام که اکات بیست تو سی هلی را نوسیم بیست تو سی بیست تو سی بیست تو سی دوی و هر او ریزی یکمه یم بو ایرش یم بو املاش پینج لیگ دانی پینج لیگ دانی نو اکاتا چلو پینج چلو پینج یک کارتی دوی که اکاتا دو
انجام که کاته شلو حاوت کاتل یرا کاته شلو حاوت شلو حاوت ریزی کمان تابو کاته یم بو ریزی دوم ام لابم یم بو ریزی دوم ریزی دوم کامه ریزی دوم دو دگل حوتکه هر آواین اسموه پاشان یک به یک ضرب یکم یک به یک ضرب یکم دو کارتی صفر کات صفر دو کارتی عفو دو کارتی صفر کات صفر حال کارتی سالب سی کات سالب بیست و یک بیست و یک اچم نتیجه ما کوه که ما کات سالب بیست و یک کوه ما کات سالب بیست و یک پاشان یم بوم بشهان یم بو ام بشهان دو چواری کات هشت دو چواری کات هشت حوت سی کات بیست و یک بیست و یک انجام که کات بیست و نو بیست و نو کات ما کات بیست و نو واز دم جنم یم بو آسر ام دوانه ام دو نوی هشت دو نوی هشت دو نوی هشت حاوت دوی چوارده حاوت دوی چوارده دو کارتی نوی که حاوت کارتی دوی که اما کات نو بیستو نو انجام که کات بیستو نو افو کات سیبدو چوار لگل اما کات سیبدو اگر مش تاو بو ریزی دو میشمان تاو کرد چینه سر ریزی سیم ریزی سیم اما لابم آلی را نوسم شش لگل صفر یه مو بوم بشا ام دوانه پیکو او کات صفر اولا کات صفر کواتا انجام که کات صفر لیره باز دوینم یه مو بوم بشاین ام دوانه شش شواری بیستو چوار صفر کارتی سی کات صفر انجام که کات بیستو چوار بشکی تریان واز دواجینین یم بایره شش نوی پنجاو چوار صفر کارتی دوی که کات صفر لگل پنجاو چوار که که کمو کات پنجاو چوار پنجاو چوار کات اگر سیری کم بیسانو سی بای سی ریز یک دو ریز سی ریز کات اما ریز اکیه اما ریز بشکی تریان ستون یک دو ستون سی ستون کات امش یان بریتیلا ستونکا ستون بریتیلا ستون ایتر هر پرسیاریک بیتا بردمی ایما هر بو رگای حلکت رگای کمان نیا ریزکا ضرب ستونکا یکم سیاری که ورگم یعن اگر کشمان یا گروشمان نبید باب زهنی پرسیارکانی که دو پرسیاری که تیه هل سر و پرسیارانه هل سر مانه دوای چی مان لیکات دوای بیو دی مان لیکات لگل دیو بی استاد خونکار اتوانی استنتاج بکالی روا اتوانی بلید ای کارتی بی نکات بی کارتی ای کواتا ابی اگداری او بین ای کارتی بی نکات بی کارتی ای بی کارتی ای کواتا لیگ دان رسکرا وکانا کداری آلگور نیا کداری آلگور نیا پشکی تری پرسیارا که نسراوه بی کارتی دی موب دوزر و بی کارتی دی بی کارتی دی بی لگل دیا بی لگل دیا بی کم آنه بو اما بی که بو پینجو یک دی کم کجانه و دی کم نسمه و لجریا
دیەکە نووسمەوە دیەکە وتمان ئەکاتە یانزە سالب یەک لەگەڵ دوانزە و دە بیەکەمان هەبوو بیەکەمان هەبوو وتمان بریتە لە دوو بای سێ دیەکەشمان بریتە لە ئەمە چەند ریزە دوو ریز و دوو ستون دوو ریز لەگەڵ دوو ستون بیەکەمان بریتە لە سێ بای دوو بیەکەمان بریتە لە سێ ریز لەگەڵ دوو ستونە سێ ریز لەگەڵ دوو ستون کەواتە ئەنجامەکە بێ بەچی ئەبێ بە بی دی ئەم بی دیە با بزانین ئەبێ دیا نابێت ئەم دوانە دیسانەوە یەکسانن کەواتە ئەنجامی لێکدانەکە ئەبێت ئەنجامەکە بێ بەچی ئەو دوانەی ئەوسەر بۆ وەرەگیت ئەو دوانەی ئەوسەر بێ بە سێ بای دوو سێ بای دوو واتە سێ ڕیز و دوو ستوونی تایە بیەکەم هەیە بیەکە وتمان ئەفۆمە بیەکەمان بریتێ لە دوو ڕیز لەگەڵ سێ ستوونە پێنج یەک ناقز دوو حەوت شەش و سفر نووسراوە بی دی بی و دیەکە لێکدان بکەین وتمان بی و دیەکە بیەکەمان هەیە ڕیزێک و دوان و سیان سێ ڕیز و دوو ستون دیەکەمان بریتێ لە دوو ڕیز دوو ستون ئەنجامەکە وتمان ئەکاتە بی دی ئەبێ بە ژمارە ڕیز و ستوونەکان سێ ئێرە دوی ئەولە سێ بای دوو ئەم دوانە یەکسانن وتمان ئینجا ئەتوانین بڵێین داری لێکدانەکەمان ئەکرێت کە داری لێکدانەکە زۆر ئەتیادیە بیەکە نووسمەوە بریتە لە پێنج ناقز دوو و شەش یەک حەوت لەگەڵ سفر بەشەکەی تر بریتێ لە یانزە سالب یەک دوانزە و دە ئەنجامەکەی لە خوارەوە نووسم ئەکاتە ئەکاتە دیسانەوە ریزی یەکەم یەنمان لێرە دایانێمەوە پێنج لەگەڵ یەکە پێنج یانزە یەکاتە پەنجا و پێنج یەک دوانزە یەکاتە دوانزە ئەمە کاتە شەست و حەوت کەواتە لێرە ئەنووسم شەست و حەوت دیسانەوە پێنج کەڕەتی سالب یەکیکە ئەکاتە سالب پێنج یەک کەڕەتی دەیکە ئەکاتە دە و ئەنجامەکە ئەکاتە پێنجی موجب کەواتە پێنجی موجب بۆ ئێرە ئەمە لابم ئێم بۆ ریزی دووەم ناقز دوو ناقز دوو لەگەڵ حەوت دیسانەوە لە شوێنی خۆیانە کردارەکە ئەنجامە دێن سالب دوو کەڕەتی یانزەی کە کاتە سالب بیست و دوو سالب بیست و دوو حەوت دوانزەی هەفتا هەشتا و چوار هەشتا و چوار هەشتا و چوار بیست و دوو لێ لابە ئەما کاتە دوو ئەو لا کاتە شەست و دوو ئەما کاتە شەست و دوو ئەچین بۆ بەشەکەی تریان
دوو کارەتی ساڵی بێکی کە کاتم دوی موجب حوت کارەتی دی کە کاتە حفتا ئەنجامەکە کاتە حفتا و دوو ئەما کاتە حفتا و دوو ئەمەش دابم یەم بۆ بەشی ریزی سێم شاش لەگەڵ سفرە شاش کارەتی ساڵی بێ کاتە ساڵب شەش صفر كارتي دي كاتا صفر كاتا عفو دور كوتي نو شاش كارتي يانزي كاتا شاستو شاش شاستو شاش امي جاكاتا صفر نامانيت كاتا ما كاتا شاستو شاش باشا كيتري اما كاتا سالب شاش او لا كات صفر كوات اما كات سالب شاش استامنا قصيدي او ريسك راويب كم كانجامي ليك داني او دوانيه اكات سي باي دواتا سيريز اما ريزك دوريز سيريز جما ريستونا كاني ستونيكو دوان كوات هيج اي بينيم سي باي دوان ايتر هر برسياره كيتا بردمان الا ريزك ورق رمو ليك داني ستونك يكم ريز ليك داني ستون اگر بتوانین امر راست و خو وایل یبکین ریزه که انوسیته و آوا هلی گریت و بیکی بستونه بوی بران برکی یک سزار بیکیت باب زنین پرسیاری که اگر لپرسیارکان همان بیت هنی جار هیزه کن مانه هیزی ریسک راو کن واتت وانا كان هيزا كان هيزا كان هيزا كان ما بس بان لتشيه لا توانا كان برساري كتيا نسراو اي اكات اي اكاتا حوت سي سالب دو لقو صفرة أمان هي بيش مان هي بيش مان هي بيكش النصموة أكاتا دو شوار يك دو شوار يك بين صفر ناقص دو بين صفر ناقص دو يك ناقص يك لقل شنا لقل سيدا لقل سيدا سيكاش قرأ قرم سيكات يك صفر يك يك صفر يك دوايوا دو صفر ناقص دو دو صفر ناقص دو رسكراوي كمان هي رسكراوي كتري تيا على سي اكاتا سي اكاتا يك صفر صفر يك دواي اوما ليكات اي بتواني دو بدوزينا واتا اي كمان كربا تواني دو شون ما ادوزي توا وتمان بيش حال كدني برسيارة كان هر ريس كراويك چوار گوشه ای بید الا لیگدان اکرد قاتم چوار گوشه ای ایا کمان بو دو ریزو دوستون واتر ریزو دوستون اکا بقدر یکن قاتم اکاتا ای لیگدانی ای ای لیگدانی ای اتوانم لجیری اما بدوس ما بلیم ایا کمان بریتیل حوت سه سفر سالب دوم لیگدانی ليكداني حوت سي سالب دو لغل صفر اگر امد دوزيوا بيوتي هيزا كاني رسك راوا كان يا هيزي رسك راوا كان كواتم وكو چون پیشتر ليكدانا كمان كرت اتمام ريزا ورقرم حوت لغل چنا لغل سيا جاري الزربي امنا جاري كيش زربي اولا اغلم نتيجة كاكات
نتیجه کات نتیجه حاول کرتی حاولی که کات چلونو سه کرتی سالب دوی که کات سالب شش انجام کمان کات چلو سه اما کات چلو سه دوایا و حاول کرتی سه که کات بیستویک سه کرتی صفری که کات صفر انجام کات بیستویک انجام کات بیستو یک اما لابم ام با ریزی دوم سالب دو لگل صفر سالب دو کارتی حوتی که کات سالب چوارده سالب چوارده دو کارتی سی که کات سالب شش افون سالب دو کارتی سی که سالب دو کارتی حوت كاتا شواردا صفر كارتي سالب دو كاتا صفر انجام كمان كاتا سالب شواردا سالب شواردا هل بشا ضربي او لاش يكم اكاتا سالب شاش سالب شاش بو سالب دو كارتي سيكا كاتا سالب شاش صفر كاش ضربي صفر كاتا صفر كاتا انجام كمان دست كوت كبريتي اللار سكراوي كي دو باي دو بوش كخوي دوبای دو خوی دوبای دو ضرب یکی تو دو که ضرب دو که تو دو نکنی ریزو ستونه که شروعات ریزو ستونه که ریزه که اروات امنه تو دوبای دو استا اگر پرسیاری کش ورگرین پرسیاری بابلین سیه که ورگرم اگر سیه که ورگرم سی اکاته بابلین توانی چند به توانی هر چند اگده بنین سیکه من به توانی دو سیکه به توانی دو آیا من اتوانم اما ضربی او بکم بابزانی بابزانی سی چنه بریتیل یک سفر یک اولا بریتیل دو سفر سالب دو به همان شیوه اتوانی ما بنوسی تو بلی یک صفر یک دو صفر ناقص دو ناقص دو اسمنا قصیری او بکم جماره ریزیاره چنه دو ریز اما دو ریز لگل چند ستونه ستونه که دوان و سیان ای املا چنه که اینشته دو لگل چنه لگل سیه ای آیا ام دوانه با قدر یک نخیر یکسان نیم که واته هل دسته رتاو علیم او ناکرد اول یک دانه من نتوانین یک دانه که بکن بو شو که ریز کراوه که پیش هرش تیک چوار گوشه این نیه که واته بو حیزه کن ابیت یه بینی او بکن ابیت چوار گوشه ای بیت ریز کراوه که ریز کراوه که دبیت چوار گوشه ای بیت چوار گوشه ای که واته اگر هاتو چوار گوشه اینه بود لشینی خواه علی امن ناکرد امن نابه با چکه چوار گوشه اینه بود اگر ستونه کیان نبود زور اتیاریه بود پرسیاری که تیاری هر کاما ورگرم سی اکا ورگرم سی اکا ورگرین سی رسکراوی سی او سی اکا بو افو او اولا ای بی سی بو اما یا نبین ناوی اکی تری لیبنین نای بنین آی بو نامن ناو آی چونکه دیره سرکی همون یکه اوانی که صفره کهوات ام آیا اگر توانه که هرچن یک بیت توان هرچن یک بیت دو سی هرچن یک چواره ریسکراوی یکه ضربی هر ریسکراوی که تیری بکی توا اکاتوا خویر کهوات اما وکو تعامل یکی لگلاکن وکو یک معاملی لگلاکن یک کارت توانه که هرچن یک بیت حرکات و خوی کواتا اما اکاتا یک صفر صفر یک حواله بکن توانی آیا که هرچن یک بو چونکه اما ریسک روی یکیه یکیش توانی هرچن یک بو چونکه تعامل یکی لگلاکن وکو یک معاملی لگلاکن معنی وای اکاتا و خوی بی یکش همان شکلا بلام توزه کات مالیه داگیره کرد با یک کاتا کما بینتون بو هنه پرسیاری کم استا اگر بین
وصل رأينا أنا كان وصل رأينا أنا كان يا برسياري تياه برسيارة كان يعني هميان ليقتن بلان بيش روام برسيارة كم هيا برسياري بستوشوارة كا بيش رخم بستوشوارة كا برسيارة كا بيش رخم كاتمانو هيا بواني كا برسياري بستوشوار فرساري بستوشوار أليد بهاي إكس بدوزة وبو أوي يكسانيا ريسكراوة يكال راس بيت فرسارك لشفين يكانو سين فرسارك مهن أليد بهاي إكس بدوزة بهاي إكس بدوزة بهاي إكس بدوزة شوار س پنج شش املاکاتا شش اکس در سر دو نگل سالب یک و سالب یک او نتیجه اگر بکاتا شن اگر بکاتا بیست و یک سالب نوزده بیست و چوار لگل سالب بیست و شش بیست و شش پرسیاره کی معقوله اصلا من اگر بیم ام پرسیاره حل کم باشتر خوانکار نشه امانه همو ضرب کات اما ضربي ايرب كات اما ضربي اولاب كات ام لا ضربي اولاب كات اما لا تشريزي وچه ستوني كايا لا ريزي يكم ستوني دوما يا ريزي يكم ستوني دوم كواتا من يم چي يكم اما ايرا ريزي يكم ضربي ستوني دوم يكم ضربي ستوني دوم يكم كواتا لم تشوار كاراتي اكس سردو يكم يم بو ايرا اما یاره لگل اما یاره شوار کارتی اکس دست دوی که شوار یکدانی اکس دست دوی کم پاشن سه کارتی ناقص یکی کم اکات ناقص سه ناقص سه او انجام هموی یکسانی اکم با اما لکوه ل ریزی یکم ستونی دوم آیا اشم بو ریزی یکم ستونی دوم بو اوسر انجام که اکات سالب نوزده سالب نوزده است اما من کوت کنوا اکری بله دو کوله در شوار که کات دو یک زیره اولا کات ناقص سه انجام کات سالب نوزده سالب نوزده ام سه بگو زرو بولا ابیت سالب نوزده سالب نوزده موجب سه موجب سه دیره چند من مواتوه دو اکس دو اکس باش للاي راستا اكاتا سالب شانزا سالب شانزا كواتا دو اكس سنكات دو اكس اكاتا سالب شانزا هر دولا دابشي دويكا هر دولا دابشي دويكين اما اكاتا اكس اك اولا اكاتا سالب هشت سالب هشت خوين كالي برز بي اقداري او بيت اما اللي كفاية ناكري همو رسكراوك الضرب كيت امري اما ريزيكا ضرب ستوني كم ريزيكا ضرب ستوني دوام ريزي دوام ضرب ستوني كم ريزي دوام ضرب ستوني دوام اما زوري بيت زانه نزان راه وكلي كايا لستوني دوام ايا وريزي كم ستوني دوام كاتاشم لريزي كم ستوني دوام لكي ود سكبه لانجامي لقداني ريزي كم ستوني دوام خويا ود سكبت كاتيم ام دوانه بيكا ضربكم ام دوانه بيكا اما يرى لقل ام دوانا شوار كارتي اكس تسدويكا سي كارتي ناقص يكيكا نتيجة كم ورقتوا لولا اما لقلوا هاوجيه كوات ام دوانا يكسانا كم يكسان يعني كم با يكتري كيكسان مكردن با يكتري
ئەم چوارە لەگەڵ دووەک کورتکردنەوە کرێت دو ئەکسسەمێنێتەوە ناقسی دیێرەمێنێتەوە ئەو لە ئەکاتە ناقز 19 سالب سێکە خەمە ئەولا ئەبێتە شانزەی سالب لەوسەر دو ئەکسەکاتە شانزەی سالب و ئەکسەکاتە سالب هەشت کەواتە بەهای ئەکسەکەمان لەو حاڵەتە ئەتوانی بۆ ڕێگای بیدۆزین و نەچین بۆ ڕێگا دوور درێژەکەم خوێنکارانی ئەزیز و خۆشەویست زێرەدا کۆتایی بە وانەی ئەم ڕۆیانم خواتان لەگەڵ و سەرکەوتوو بن